ئەوەی من ئاگادار بم ئەم وەفدە کە دێت لەگەڵ لیژنەکانی پەرلەمانەکەوە بێتەوە، یعنی با بڵین لە ئاستێکی باڵایە نییە کە ئەمە خەلەلێکی گەورەیە و هەروەها پێویستە ئامادەکاری بۆ ئەم وەفدە بکرێ. وەفدی پەرلەمانایە بە نوێنەتی پەرلەمانی کوردستانیە بە نوێنەتی فراکسیۆنەکان خۆیان دەست پێشخەریان کردو ئەمە ساغ بکرێتەوە. دووەمیان ئایا دەسەڵاتی چیانەیە، سەلاحەتی ڕێکەوتنیانەیە، گفتوگۆیانەیە و چیان بەدەستە. ئەمە زۆر گرنگە. ئایا حکوومەتی یاریمی کوردستان کە خۆی مبادرەی کردووە بۆ ڕێکەوتن ئەم خەولی ئەم وەفدەی کردووە لە پەرلەمانەوە خۆی بە تەکید هاتنی وەفدەکە گرنگە، بەڵام ئەوە چۆنیەتی هاتنەکەیان گرنگترە بەوەی کە دەسەڵاتەکانیان چییە، دەتوانن چی بکەن لەگەڵ کیا کۆبنەوە و لەوێ کێ پێشوازیان لێکە. ئایا بەڕەسمی پەرلەمانی عێراق پێشوازی ئەکا، ئایا بەڕسمی سەرۆک وەزیرانی عێراق پێشوازیەکە لە وەفدی پەرلەمانی کوردستان. خۆتان نەزانن ئەوان کۆمەڵی مەرجانەیە، شەش مەرجانەیە. لەبەرەوە ئەگەر ئەمانە ئەم خاڵانەی کە باسم کرد وەکو ئامادەسازی پێشوەخێت نەکرێ بۆ وەفدی پەرلەمانی کوردستان، پێم وایە هاتنەکانی سوودێکی